بە ناوی خوای گەورە و میهرەبان. قوتابیانی ئازیز، پێتان گەیشتمەوە لە وانەی دووەم لە بەشی حەفتەم. دەرسی ئەو ڕۆمان باسی دەرخستنی بەیەکداچوون دەکات، تاقیکردنەوەی دوو درس، Young model. زانین ئەوە باسی چ دەکات. لە دەرسی پێشتر بەس وەکو بەبیرهینانەوە بەبیرت بینمەوە، باسی بەیەکداچوونمان کرد. بەیەکداچوون بریتە لە کۆبوونەوە و بریتە لە سەریەکچوونی دوو شەپۆڵ یان زیاتر لە ناوەندێک، ئەگەر بێت و ئەو دوو شەپۆڵە مەرجەکانی بەیەکداچوونیش هاوبار بن و درێژ شەپۆڵەکانیشان یەکسان بێت. بەیەکداچوونەکانیش دەبوونە دوو جۆر. ها دەرسەکەی دیلۆتانم باس کرد، بەیەکداچوونی دروستکەر و لەناوبەر و لاوازکەر. ئەوە ئیوانەکەی دی بوو. ها تەمەشا، ئەگەر تەمەشا ئەو وێنەیە بکەین، تەمەشا ئەو وێنەیە بکەین، ئەوە جۆری بەیەکداچوونەکەی دروستکەرە. کو دەزانین جۆری بەیەکداچوونەکەی دروستکەرە مامۆستا؟ دەرێم لەبەر ئەوەی سەری شەپۆڵی یەکەم لەگەر سەری شەپۆڵی یەکەم لەگەر سەری شەپۆڵی دووەم جووت دەبێت، هەردووکیان بە هەمان ئاراستە. ئەگەر هەردووکیان بە هەمان ئاراستە بوون، کەواتە فراوانی تێدا کۆ دەکرێتەوە. فراوانی بەرئەنجام، لادانی بەرئەنجام گەورەترە لە جۆری هەردوو شەپۆڵە بەیەکداچووەکە، بەڵام هەمان لامدای هەیە ئی هەردوو شەپۆڵەکەی، کەواتە جۆری بەیەکداچوونەکەی دروستکەرە. لۆ؟ چونکە توندی ڕۆناکی زۆر لێرە دروست دەبی، لامدای زۆر، توندی ڕۆناکی زۆر، عفوا، توندی ڕۆناکی زۆر. ئەگەر تەمەشا ئێرەکەم، ئەوە جۆری بەیەکداچوونەکەی لە ناوبەری تەواوە. کومازانی مامۆستا لە ناوبەری تەواوە؟ دەرم لەبەر ئەوەی یەکیان لە لای سەری شەپۆڵە، ئەوەکەی دی بەلای بنی شەپۆڵە، پێچەوانە یەکدرن. لە پێچەوانەش هەمیشە کەم دەکرێنەوە. لەبەر ئەوەی فراوانیان یەکسانە، کەواتە بەرەنجام دەبتە سفر، توندی ڕۆناکی کەم، هیچ ڕۆناکێک دروست نابی، ناوچەی تاریک دروست دەبی. بەڵام ئەلێرە یەکیان سەری شەپۆڵە، ئەوەکەی دیان دەبی بنی شەپۆڵ بێت. ئەو وێنەیە ئاگا لێبی، ئەو وێنەیە ئەوانە. ئەگەر یەکیان سەری شەپۆڵ بێت، ئەوەکەی دی دەبێت بی بنی شەپۆڵ بێت، بەڵام فراوانی جیاواز، ڕۆناکی کز و تاریکی کز دروست دەبی. ئەوە لە دەرسەکەی دیلۆتم باس کرد. تەمەشا ئێرەکەن، نووسرایە نەگۆڕانی جیاوازی ڕەوگە. نەگۆڕانی جیاوازی ڕەوگە یەک لە مەرجەکانی بەیەکداچوون، چکە بەیەکداچوون دوو مەرجی هەیە: هاوبار بی، دووەمیش لامدایان یەکسان بی. لامدایان یەکسان بی، دەبی هەمان ڕەنگ بن هەتاوەکو لامدایەکانیان یەکسان دەبی. بەڵام مامۆستا باسی هاوبارەکەت لۆ نەکردین، هاوبارەکە معنای چییە؟ ئەلێرە لۆتی باس دەکەم. هاوبار، هاوباری چییە؟ هاوبار دەبتە دوو جۆر. تەمەشایکە، هاوباری دوو جۆرە، یان دەبتە هاوباری هاوڕەوگە، یان دەبتە هاوباری ڕەوگەی پێچەوانە. هاوبار یعنی هەمان باریان هەیە، هەمان باریان هەیە، بە هەمان ڕەوگەشن. بە پێی تێپەڕبوونی کات ڕەوگەکە لە مابینیان ناگۆڕێت. چۆن مامۆستا؟ تەمشا ئێرەکە، ئەگەر ئەوە شەپۆڵی یەکەم بی، ئەوەشیان شەپۆڵی دووەمە. ئەها تەمەشای کە، هەمان باریان هەیە. یعنی چی هەمان باریان هەیە؟ یعنی ئەوە سەرە، ئەوەش سەرە، لێرە بووە بن، ئەوەش بووە بن، ها هەمان بارن و هەمان ڕەوگەشن. سەر سەر هەمان ڕەوگەیە، سفرە گۆشە، بن بن سفر، سەر سەر، هەمان بارن و بە پێی تێپەڕبوونی کاتیش بارەکەیان گۆڕانی بەسەردانایە. یعنی کو بە پێی تێپەڕبوونی کات بارەکەیان گۆڕانی بەسەردانە؟ یعنی کو سەر و سەرن، بە پێی تێپەڕبوونی کات هەردووکیان دەبنە بن و بن، سەر سەر، بن بن. واتە ئەو دوو شەپۆڵە بە پێی تێپەڕبوونی کات گۆشەکە لە مابینیان ناگۆڕێ. هاوباری هاو ڕەوگە یعنی هەمان ڕەوگەیان هەیە، بە پێی تێپەڕبوونی کات ئەو ڕەوگەیە گۆڕانی بەسەردا نایێ. بە پێی تێپەڕبوونی time، زەمەن ناگۆڕێ. ها تەمەشای، سفر سفر، ها بە پێی تێپەڕبوونی کات هەر گۆشەکە بزانین هەر سفرە، بەڵێ، سفر سفر، ها بن، ئێرەش هەر سفر سفرە، ئێرەش، ئێرەش. ها بە پێی تێپەڕبوونی کات گۆشەکە هەر بە سفری دەمینێتەوە. ئەوە واتە هاوباری هاوڕەوگە. مامۆستا ئەدی هاوباری ڕەوگە پێچەوانە چییە؟ یعنی هەمان بارن بەڵام بە دژی یەکتر، هەمان بارن بە پێچەوانە یەکتر، بە دژ. کو تەمەشایکە، تەمەشایکە ها بابم، ئەگەر بێت و شەپۆڵی یەکەم ئاوابی. عەفوان ئەوەش دەبتە شەپۆڵی دووەم. ها تەمەشایکە هاوبارن بەڵام پێچەوانە نا. پێچەوانە یعنی چی؟ یعنی گۆشە ڕەوگە چەندە؟ گۆشە ڕەوگە 180. ها تەمەشای گۆشە ڕەوگە 180. ئەها سەر بن. ئەو جارێ ئێرە بووە بن ئێرە بووە چێ سەر. کەواتە یعنی چی؟ یعنی ئەگەر بە 180 دەست پێ بکا بە پێی تێپەڕبوونی کات هەر بە چەندی دەمینێنەوە؟ هەر بە 180. بەڵام لێرە نا. بە سفڕی دەستیان پێ دەکرد بە پێی تێپەڕبوونی کات هەر بە چەندی دەمانەوە؟ هەر بە سفڕی دەمانەوە. ئەوە هاوباری ئەوە مەعنایتی. ئەوجا هاوباری یان هاوڕەوگەمان هەیە یان ڕەوگە پێچەوانەمان هەیە. ئەوە لە چێ؟ ئەوە لە هاوباری. ها تەمەشاشکە هاوباری هاوڕەوگە سەری شەپۆلە لەگەر سەری شەپۆلێکی تر جووت دەبێت جیاوازی ڕەوگەکەیان سفرە. بەڵام ئەدی هاوباری ڕەوگە پێچەوانە دەرێ سەری یەکی شەپۆل لەگەڵ بنی شەپۆلەکەی تر جووت دەبێت. باشە گۆشە ڕەوگە 180 واتە پێچەوانە نا بە پێی تێپەڕبوونی کاتیش ناگۆڕێ. ئەدی ئەوە چییە؟ ئەوە ئەوە ناهاوبارە. ناهاوبار بە پێی تێپەڕبوونی کات گۆشەکەیان گۆڕانی بەسەردا دێ. ئێ گەر مادەم گۆشە گۆڕانی بەسەردا هات ئەوە هیچ جۆرە بەیەکداچوونەک ئەلێرە ڕوونادا لۆ نمونە لە ڕۆناکی گڵۆپی ئاسایی. باشە ئەوە هاوباری هاوڕەوگە و هاوباری ڕەوگەی پێچەوانە. دێینە چێ؟ دێینە ئەو پرسیارانە دەرێ چی ڕوودەدات ئەگەر بێت و دوو شەپۆلێکە دەرێ چی ڕوودات کاتێک دوو شەپۆلەکە بێکداچوونەکە هاوبار نەبن؟ ئەگەر بێکداچوونەکە هاوبار نەبی ئەگەر ئەگەر دوو شەپۆلەکە هاوبار نەبن کەواتە بێکداچوون ڕوونادا بابە بێکداچوونەکە ڕوونادا ئاگا لێبی جیاوازی ڕێڕەو لە تاقیکردنەوەی دەرخستنی بەیەکداچوون و تاقیکردنەوەی یۆنگ ئەوەتان لۆ باس دەکەم بە ڕسمیش تەمەشای ئێرەکەن. لە پرسیاری پێداچوونەوەی بەشی حەفتەم، پرسیاری یەکەم، دەرێ چی ڕوودەدات کاتێک دوو شەپۆلە بەیەکداچووەکە هەمان فراوانیان هەیە؟ دەرێ چ جۆرە بەیەکداچوونەک دروست دەبی ئەگەر بێت و هەردوو شەپۆڵەکە هەمان فراوانیان هەبی بەڵام بە مەرجەک ئەگەر بەیەکداچوونەکە چ بی دروستکەر بی ئەی لە بەیەکداچوونی دروستکەر ناوچەی ڕۆناک دروست دەبی ئەدی لە بەیەکداچوونی لەناوبەر ناوچەی تاریکم لۆ دروست دەبی شەپۆڵی بەرئەنجام لە دروستکەر کۆ دەکرێتەوە بەڵام لە لەناوبەر کەم دەکرێتەوە. مادەم فراوانیان یەکسانە، ئی شەپۆڵی دروستکەر فراوانی بەرئەنجام دەکاتە زیاتر، چونکە هەردووکیان کۆ دەکەینەوە، بەڵام ئی لەناوبەر دەبتە سفر، ناوچەی تاریک دروست دەبی. لۆ دەبتە سفر؟ چونکە هەردوو شەپۆڵەکە هەمان چیان هەیە؟ هەمان فراوانیان هەیە. یەک لە پرسیارەکانی دووەم یەک لە پرسیارە مهیمەکانە دەرێ ڕۆناکی بەهۆی عفوەن دەرێ دەنگ بەهۆی فراوانی هەستی پێ دەکرێ بەڵام ئەدی ڕۆناکی جێبدێ بابە دەنگ بەهۆی فراوانی هەستی پێ دەکرێت دەنگ بەشی چار بەشی چار دەنگ بەهۆی فراوانی هەستی پێ دەکرێت لە بەشی چار توندی دەنگمان هەیە بەهۆی فراوانیە ها توندی دەنگمان هەیە بەهۆی فراوانیە ئەگەر بێت و بە هادئی قسەی بکەی کەواتە توندی دەنگەکەت کەمە باشە یعنی فراوانیەکەت کەمە بەڵام کە دەنگت زیاتر بەرز دەکەی ها فراوانی لێرە دەنگەکەت ها تۆنی دەنگەکەم بڵند کرد کەواتە فراوانەکەم چی لێ هات فراوانەکەم زیادی کرد توندی دەنگەکەم زیادی کرد ئەواتە لە بۆ دەنگ بە فراوانی هەستی پێ دەکەی ئەگەر بە ئەگەر بە هادئی قسەت دەگەر بکەم ئاوا لە بەشێنەی قسەت دەگەر بکەم ئەوە توندی دەنگەکەم کەمە ئەها توندی دەنگەکەم کەمە واتە فراوانیەکەم کەمە کەواتە دەنگ بەهۆی فراوانی هەست پێدەکەی بەڵام کە دەنگم زیاد دەکەم فراوانیەکەی زیاد دەبێ ها لەگەر تۆنی دەنگت زیاد دەکەی فراوانی زیاد دەبی کەواتە دەنگ بەهۆی چی هەستی پێ دەکەی بەهۆی فراوانی ئەدی ڕۆناکی بەهۆی بریقانەوە بەهۆی بریسکانەوە هەستی پێ دەکەی ئاگا لێبی یەک لە پرسیارە مهیمەکانە پرسیاری شەش دەرێ بەهۆی دووری ئەستێرەکان کە بێشومار لێمانن، ئەستێرەکان زۆر دوورن لێمان، دەرێ وەکو سەرچاوەیەکی ڕووناکی شێوە خاڵ بەدیار دەکەون، ئەوەندە دوورن وەکو خاڵەک بەدیار دەکەون. ئەگەر وا دەرکەوت دوو ئەستێرەی ئاسمان لە تەنیشت یەکتر بن، ئەستێرەی ئاسمان لە تەنیشت یەکتر بن، زۆر لێکتر نزیک بن، باشە ئەو ڕووناکیەی لێیان لێیان دەردەچی sample ی بەیەکداچوون بەرهەم دێت؟ دەرێ ئایا ئەو ڕووناکیەی کە لەو دوو ئەستێرەی دەردەچی، ئەو دوو ئەستێرەی کە زۆر لێمان دوورن وەکو شێوە خاڵ بەدیار دەکەون، ئایا ئەو ڕووناکیەی کە لێیان دەردەچی دەبنە بەیەکداچوون؟ نا، لۆ نابنە بەیەکداچوون؟ لەبەر ئەوەی ئەستێرە ڕۆناکیەکانی ئەستێرەی ناهاوبارە. درێژی شەپۆڵەکانیان یەکسان نییە. ئێ کە مادەم ناهاوبار بوو درێژی شەپۆڵ یەکسان نەبوون، کەواتە بەیەکداچوون ڕوونادا. لۆ؟ چونکە مەرجی بەیەکداچوون یەک دەبی هاوبار بیت و درێژی شەپۆڵەکان یەکسان بی. کەواتە ئەستێرە ناهاوبارە، کەواتە بەیەکداچوونی تێدا ڕوو نادا. ئاگات دار بە. دێینە بابەتەکی زۆر زۆر مهیم ئەویش چێیە؟ ئەویش دەرخستنی بەیەکداچوونە، تاقیکردنەوەی جووت درس. ئەها تەمەشا ئێرەکەن. تاقیکردنەوەی جووت درس تاقیکردنەوەیەکی زۆر زۆر گرنگ بوو لە بۆ فیزیای بالئەخەس لە بۆ ڕۆناکی بالئەخەس لە بۆ ڕۆناکی چێ ئەو تاقیکردنەوەی کرد یۆنگ یۆنگ سەلماندی ئاگا لەو قسەیەی بی یۆنگ لەو تاقیکردنەوەی سەلماندی کە ڕۆناکی سیفەتی شەپۆڵی هەیە وەکو شەپۆڵ ڕەفتار دەکا ڕۆناکی چێ ئەوەی سەلماند یۆنگ کوڕم ئاگا لێبی یۆنگ یۆنگ سەلماندی کە ڕۆناکی سیفەتی چی هەیە؟ سیفەتی شەپۆڵی هەیە. ئەها ئەوە تاقیکردنەوەکەیە تاقینەوەکەت لۆ باس دەکەم تاقینەوەکە لۆ باس دەکەم لەسەر ئەو وێنەیەش دوای دەچین بە تەفاسیل تر دەرێ بربەستێک تاکدرزەکی تێدایە بربەستێک تا درزێکی تێدایە و لە بەردەمی بربەستێکی تر هەیە کە زوو کە دوو درزی تێدایە دوو درز باشە لە بەرامبەر بەربەستی دووەمیش شاشەیەک هەیە شاشە لێرە نووسرایە screen شاشە شاشەیەک هەیە ڕووناچێکی تاک ڕەنگ تاک ڕەنگ لۆ تاک ڕەنگ هەتاوەکو لامدایەکان یەکسان بی لۆیە تاک ڕەنگ بەسکاردێ تاوەکو لامدایەکان یەکسان بی ئێستا دێین ئەگەر هەمە ڕەنگ بەکارهات یان ڕووناکی سپی بەکارهات چ ڕوو دەدا ڕووناکی تاک ڕەنگ دەکەوتە سەر بەربەستی درزی یەکەم لە ئەنجامدا لەسەر شاشەکە چەند ناوچەیەکی تاریک و ڕۆناک یەک لە دوایەک دروست دەبی پێی دەرێن پلەی بڕژۆڵە بڕژۆڵەی ڕۆناک دەرسەکەی دی لە ئەنجامی بەیەکداچوونی دروستکەر دروست دەبی بڕژۆڵەی تاریک لە ئەنجامی بەیەکداچوونی لەناوبەر دروست دەبی. ئەوە تاقیکردنەوەکەی کێ بوو؟ تاقیکردنەوەکەی یۆنگ بوو. تەمەشای کە چی کرد؟ سرای light source سەرچاوەیەکی ڕۆناکی تاک ڕەنگ ها لێرە لۆشت دەنووسم تاک ڕەنگ سەرچاوە ڕۆناکیە چی لێ دێ؟ ها تەمەشاکەنی کوڕم ئەها تەمەشای کە بابم با هەندێکی گچکەتر کەینەوە با وازحتر بی ها سەرچاوەیەکی ڕۆناکی هینا تاک ڕەنگ ئێ لە بەشی سێ بخینمان ڕۆناکی کو بڵاو دەکەوە بە شێوەی بازنەی هاوچەق ها ئەو ڕۆناکیانە دێن بەر ئێرە دەکەون ئەو ڕۆناکی لێرە چی لێ دێ پەرش و بڵاو دەبتەوە دوای دێ بەو دوورزەی دادەڕوا دەبتە دوو سەرچاوە ئەو ڕووناکیانە دیسان پەرش و بڵاو دەبنەوە، ئەلێرە بەیەکداچوونەکە ڕوودەدا، ناوچەی تاریک و ڕووناکی یەک لە دوای یەک دروست دەبی، پێی دەرێن پلەی بڕژۆڵە، ئەوە تاقیکردنەوەکەی یۆنگ بوو. وەرە با بچینە ناو تەفاسیلەکە بزانین چمان پێ دەرێ. تەماشایکە. جوان تەمەشاکە. ئەوە سەرچاوەی تاک ڕەنگ جێ بدەنێ کوڕم سەرچاوەیەکی تاک ڕەنگە لۆ نمونە ڕەنگی سۆرە باشە ئەوە بەربەستی یەکەمە کە چی تێدایە کە درزێکی تەسکی تێدایە درزەکەش یەک ملیمەتر یان زیاتر ئەوەش درزی دووەمە ئەوەش درزی دووەمە دوو ئەوەش عەفوەن بەربەستی دووەمە دوو درزی تێدایە ئەوەش چییە؟ ئەوەش شاشەکەیە ئەو ڕۆناکیە چی لێ دێ جوان تەمەشاکە عەفوەن ڕەنگەکە سۆرە ئەو ڕۆناکیە چی لێ دێ ئەو ڕۆناکیە چی لێ دێ ئەو ڕووناکیە عفوان تەمەشایکەینێ ئە تەمەشایکەنێ ئەو ڕۆناکیە چی لێ دێ سەرچاوەیەکی تاک ڕەنگ لەو نمونە سۆر باشە ئەوە بەربەستی یەکەم یەک درزی تێدایە، ئەوەش بەربەستی دووەم دوو درزی تێدایە. ئەوە شاشەکەیە بزانین چ ڕوو دەدا. تەبعەن ئەو ڕەنگە سۆرە بە شێوەی بازنەی هاوچەق بڵاو دەوتەوە ها وەکو ڕسمەکەی تازە من ئەو لایە دروست ناکەم بەس ئەو لایە کە ئەوەی ئیشم پێیە ئەو ڕۆناچیە ئەو هادێ ئەو ڕۆناچە ئەو هادێ بەر ئەو بەربەستەی دەکەوی ئەوانەی بێرە و بێرەنە دەدرێنەوە. بەپێی دەستووری هایگنس دەرێ هەر درزێک هەر بەربەستێک کە درزێکی تێدایە ئەم درزە ئەم بۆشاییە ئەم کەلێنە دەتواندرێ وەکو سەرچاوەکە دابندرێ ڕۆناکیەکەی چ لێ بکا پەرش و بڵاو کاتەوە بە پێی چێ بە پێی دەستوری هایگنس. دەرێ هەر کاتێک ڕۆناکیەک بەر درزێک، بەر کەلێنێک، بەر بۆشاییەک دادەڕوا، ئەم درزە، ئەم کەلێنە وەکو سەرچاوەکەی لێ دێ ڕۆناکیەکەی چ لێ دەکا؟ عەفوەن. ڕۆناکیەکەی چ لێ دەکا؟ ڕۆناکیەکەی پەرش و بڵاو دەکاتەوە وەکو سەرچاوەکەی. ئەلێرە کە ئەم درزە وەکو سەرچاوەکەی لێ هات ڕووناکیەکەی پەرش و بڵاو کردەوە، ئەلێرە بەیەکداچوون ڕوونادا. ئەلێرە مامۆستا لۆ ئەلێرە بەیەکداچوون ڕوونادا؟ لەبەر ئەوەی ئەلێرە یەک سەرچاوەم هەیە. ئێ لەوانەکەی دی باسمان کرد بە یەک سەرچاوەی بەیەکداچوون ڕوودەدا؟ نا. چونکە پێناسەی بەیەکداچوونی چییە؟ دەری بریتیە لە سەریەکچوونی دوو شەپۆڵ یان زیاتر. ئێ ئەو چەند سەرچاوەم هەیە؟ یەک. کە ئەو شەپۆڵە ئەلێرە دیسان پەرش و بڵاو دەبتەوە ئەو درزە وەکو سەرچاوەکەی ڕووناچەکەی پەرش و بڵاو دەکاتەوە دیسان ئەو ڕۆناچە بەربەستی دووەم دەکەوی بەربەستی دووەم چەند درزی تێدایە دوو درزی یەکەم ئەوەش درزی دووەم درزی یەکەم لەگەر درزی دووەم وەکو دوو سەرچاوە کار دەکات ها سەرچاوە یەکەم سەرچاوی دووەم باشە ئەو سەرچاوەیە وەکو ئەو درزە وەکو سەرچاوەکەی لێ دێ ڕۆناکیەکەی چ لێ دەکا؟ پەرش و بڵاو دەکاتەوە. ئەوەش وەکو سەرچاوەکەی لێ دێ ڕۆناکیەکەی چ لێ دەکا؟ پەرش و بڵاو دەکاتەوە. کەواتە بوونە چەند سەرچاوە؟ دوو. دوو سەرچاوە، هەردووکیشیان هەمان لامدای سەرچاوە بنەڕەتیەکەیان هەیە و هەمان باریشیان هەیە، کەواتە ئەو ئەو شەپۆڵانە ئێرە لەگەر ئەو شەپۆڵانە ئێرە ئەلێرە بەیەکداچوونەکە ڕوودەدا ئەلێرە چ دروست دەبی چەند ناوچەیەکی ڕۆناک لەگەر چەند ناوچەیەکی تاریک پەیدا دەبی ها بێرە دەرێن ڕۆناک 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 بێرەش دەرێن چێ بێرەش با بە ڕەنگەچکە بنووسین بێرەش دەرێن تاریک بێرەش دەرێن چێ بێرەش دەرێن تاریک تاریک بێرەش دەرێن تاریک بێرەش دەرێن تاریک و إلى آخره. کەواتە ئەوە تاقیکردنەوەکەی چێ بوو؟ ئەوە تاقیکردنەوەکەی یۆنگ بوو دەرێ هەر کاتێک سەرچاوەیەکی ڕۆناکی تاک ڕەنگم هەبی ئەو سەرچاوە ڕۆناکیە دوو بەربەستان لۆی دادەنێم بەربەستی یەکەم یەک درزی تێدایە بەربەستی دووەم دوو درزی تێدایە ئەو سەرچاو ئەو بەربەستی یەکەمە کە درزێکی تێدایە ئەو درزە وەکو سەرچاوەکە لێ دێ ڕۆناکەکەی چ لێ دەکا ڕۆناکەکەی پەرش و بڵاو دەکاتەوە بەر درزی دووەم دەکەوی ئەوانەی کە بەر ئێرە دەکەون ئەدرێنەوە ئەوانەی ئێرە و ئێرەش دەبنە چەند سەرچاوە دوو کەواتە بەیەکداچوونەکە لێرە ڕوودەدا چەند ناوچەیەکی تاریک و ڕۆناک لێمان دروست دەبی ئەو ناوچە تاریک و ڕۆناکانە کو دروست دەبن ئەگەر بێت و ئەو شەپۆڵە کە هەمان بارن ئەگەر بێت و وە لامداشیان یەکسانە چونکە هەردووکیان ڕەنگە سۆ هەمان لامدای ڕەنگە سۆرەکەیان هەیە ئەگەر بێت و ئەو شەپۆڵە لەگەر ئەو شەپۆڵەی بەیەکداچوو جۆری بەیەکداچوونەکەی هاوباری هاوڕەوگە بوو لە ناو کاوانەشی دروستکەر بوو ئەوە ناوچەی ڕووناک لۆ دروست دەبی بەڵام ئەگەر بێت و ئەو شەپۆڵە لەگەر ئەو شەپۆڵەی بەیەکداچوون جۆری بەیەکداچوونەکەی هاوڕەوگەی پێچەوانە بوون ئەگەر پێچەوانەش بوون کەواتە دەبتە لە ناوبەر ناوچەی تاریک لۆ دروست دەبی. ئەوە تاقیکردنەوەکەی کێ بوو؟ تاقیکردنەوەکەی یۆنگ بوو کە سەلماندی ڕۆناکی سیفەتی چی هەیە؟ سیفەتی شەپۆڵی هەیە. بەو ناوچە تاریک و ڕۆناکە یەک لە دوای یەکانە دەرێن پلەی بڕژۆڵە. بەوەی دەرێن چی؟ بەوەی دەرێن پلەی بڕژۆڵە. ئەوە تاقیکردنەوەکەی کێ بوو؟ ئەها ئەوە تاقیکردنەوەکەی یۆنگ بوو. کە پێی دەرێن پلەی بڕژڵە بەر درزی یەکەمدا دەڕوا وەکو سەرچاوەکەی لێ دێ ڕووناکیەکەی پەرش و بڵاو دەکاتەوە. کەواتە دوو سەرچاوەم هەیە، سەرچاوەی یەکەم لەگەل سەرچاوەی دووەم، سەرچاوەی یەکەم لەگەل سەرچاوەی دووەم بەیەکدا دەچن. ئەها dark dark bright dark bright تاریک ڕۆناک تاریک ڕۆناک، بەو تاریک و ڕۆناکە یەک لە دوای یەکانە دەرێن پلەی بڕژۆڵە. ئەها تەمەشای ئێرەکە باپیرم، تەمەشای ئێرەکە، ئێرە ئەها تەمەشای ئێرە پێی دەرێن ڕۆناک، ئێرە پێی دەرێن تاریک، ئێرە پێی دەرێن ڕۆناک، ئێرە پێی دەرێن تاریک. ڕۆناک ئەو شەپۆڵە لەگەر ئەو شەپۆڵە بەیەکدا دەچی، جۆری بەیەکداچوونەکەی دروست کەرە و تاریکەکەش ئەو شەپۆڵە لەگەر ئەو شەپۆڵەی بەیەکدا دەچی، جۆری بەیەکداچوونەکەی لە ناو بەرە. ئەوە تاقیکردنەوەکەی کێ بوو؟ تاقیکردنەوەکەی یۆنگ بوو کە سەلماندی ڕۆناکی چی هەیە؟ ڕۆناکی سیفەتی شەپۆڵی هەیە. سوودی بەیەکداچوون چییە؟ سوودی بەیەکداچوون لە دوو درز چییە؟ تاقیکردنەوەکەی یۆنگ و مۆدڵ سوودی چییە؟ یەکەم، لە بۆ پێوانەی لامدا. درێژی شەپۆڵ لە بۆ پێوانەی چێ؟ لە بۆ پێوانەی لامدا، درێژی شەپۆڵ. دوو، بۆ شیتەڵکردنی ڕۆناکی. سێ، دەرخستنی بەیەکداچوون، دروستکەر و لەناوبەر، ڕۆناک و تاریک. ئەوە سوودەکانیتی زۆر مهیمە، ئاگا لێبی زۆر جار هاتیتەوە. دەرێ تێبینی کاتێک کاتێک سەرچاوەیەکی تاک ڕەنگ وەک ڕەنگی سەوز، ئەمە سوورمان بەکارینە، ئەو جارەی ڕەنگی چیت بەکاردێنین؟ سەوز. دەرێ بەکار هات لە تاقیکردنەوەکان. دەرێ هەموو بڕژۆڵەکان سەوز دەبن، یعنی هەموو ناوچە ڕۆناکەکان دەبنە سەوز. باشە، تاریک و ڕۆناکەکان لەسەر شاشە دەردەکەون. دەرێ ئەدی ئەگەر ڕەنگی سپی بەکار هات چ ڕوودەدا؟ ڕەنگی سپی لە دەرسەکەی دی باسمان کرد، چونکە ئەمە دوو جۆرە لامدامان هەیە، دوو جۆرە سەرچاوەمان هەیە. سەرچاوەمان هەیە تاک ڕەنگە، سەرچاوەمان هەیە فڕە ڕەنگە. سەرچاوی تاک ڕەنگ ئەوە یەک درێژی شەپۆڵی هەیە، تاقیکردنەوەکە ڕەنگی سۆر یان ئەوە گەر ڕەنگی کەسک بەکاربینی و ئەوانە پێیان دەلێن سەرچاوەی تاک ڕەنگ. ئەدی سەرچاوەی فڕە ڕەنگ لۆ نمونە ڕەنگی سپی، ڕەنگی سپی سەرچاوەکی فڕە ڕەنگە لۆ ڕەنگی سپی سەرچاوەکی فڕە ڕەنگە چونکە ڕەنگی سپی چەند درێژی شەپۆڵێکی جیاواز لە خۆی دەگرێ. لە سۆر گەورەترین درێژی شەپۆڵ و لە بنەوشەیی کۆتایی پێ دێ کە کەمترین درێژی شەپۆڵی هەیە. تەمەشا ئێرەکە. تەمەشای کە. تازە ها تەمەشای ڕەنگی سۆرمان بەکارینە. ئەگەر بیکەیە کەسک ئەوانە هەموو دەبنە کەسک. لێرە ڕۆناک بە ڕەنگی کەسک دەبتە تاریک، ڕەنگی کەسک تاریک. زەردی بەکاربینە بە هەمان شێوە، مۆری بەکاربینە بە هەمان شێوە، شینی بەکاربینە ڕۆناکەکە دەبتە شین، دوایە دەبتە تاریک هیچ نابیندرێ، دوایە دەبتە شین تاریک شین تاریک إلى آخره. باش ئەدی ئەگەر بێت و مامۆستا ڕەنگی سپی بەکارهات چ ڕوودەدا؟ تەمەشاکەرێ ڕەنگی سپیمان کە بەکارهینا، ڕەنگی سپی ئەگەر سەرچاوەکمان بەکارهینا ڕەنگی سپی بوو. تەمەشا ئێرەکەن، ئەوە ڕۆناچێکی سپیە. ئەو ڕۆناچێ سپیە بەربەستی یەکەم، ئەوەش بەربەستی دووەم، ئەوەش شاشەکە. چ ڕوودەدا؟ تەماشای ئەو، ئەوە سەرچاوە یەکەم، ئەوەش سەرچاوەی یەکەم، سەرچاوەی دووەم. چ ڕوودەدا ئەگەر ڕەنگی سپیمان بەکارینە؟ چ ڕوودەدا؟ ڕەنگەکی سپیم بەکارینایە چ ڕوودەدا؟ ئەها ئێرە پێی دەرێن بڕژۆڵەی ناوەند. ئێستا پێتان دەرێن بڕژۆڵەی ناوەند کو دروست دەبی. ئێرە بڕژۆڵەی ناوەند دەبتە ڕەنگی سپی، دوایە دەبتە تاریک، دوایە چی لێ دێ؟ دەبتە ڕۆناک، دەبتە ڕۆناک بەڵام چ ڕەنگەک؟ دەبتە ڕۆناک بەڵام چ ڕەنگەک؟ هەر حەف ڕەنگەکە، سۆر پرتەقاری ها، سۆر پرتەقاری زەرد سەوز نیلی شین بنەوشەی، ئەوە هەموو دەبتە ڕۆناک، دوای دەبتە تاریک، دوای دیسان دەبتەوە چی؟ زەرد پرتەقاری بە هەمان شێوە زەرد پرتەقاڵی، عەفوەن، سۆر پرتەقاری زەرد سەوز شین نیلی بنەوشەی، ئەوە دیسان دەبتە ڕۆناک، دیسان دەبتە تاریک بە هەمان شێوە. کەواتە ئەها. کە ڕەنگی سپی بەکاردێ ڕووناکیەکە پەرش و بڵاو دەبتەوە، ئەوە وەکو سەرچاوەکەی لێدێ ڕووناکیەکەی پەرش و بڵاو دەکاتەوە، ئەوەش وەکو سەرچاوەی لێدێ ڕووناکیەکەی پەرش و بڵاو دەکاتەوە. ئێرە دەبتە سپی، ئێرە دەبتە چی؟ ئێرە ها تەمەشای لە ناوچەی ڕۆناکەکەی دەبتە سۆر پرتەقالی ها هەموو ڕەنگەکان دەبتە سۆر پرتەقالی زەرد، سەوز، شین، نیلی، بنەوشەیی. ئەوە دەبتە ڕۆناکەک، دوای دەبتە تاریک. ڕۆناکەکەی دی دیسان بە هەمان شێوە. لۆیێ تاقیکردنەوەکە زۆر ئاڵۆز دەبی ئەگەر ڕەنگی سپی بەکارینە نازانی لە ناوچە ڕۆناکەکەی کێهان لامدای حیساب کەی. نازانی کێهان لامدای حیساب کەی چونکە هەموو ڕەنگەکانی تێدایە. ئەوە سۆرە، ئەوە پرتەقالی، ئەوە زەردە. ئەوانەی هەر هەموو تێدایە تاقیکردنەوەکە ئاڵۆز دەبی. تاقیکردنەوەکە چی لێ دێ؟ تاقیکردنەوەکەت ئاڵۆز دەبی ئەگەر بێت و چ بەکار هات؟ ئەگەر بێت و ڕۆناکی سپی. ئەها تەمەشای کەنێ دەری ئەگەر ڕەنگی سپی بەکار هات لە تاقیکردنەوەی دوو دەرس ئەوە تاقیکردنەوەکە ئاڵۆز دەبیت چونکە ڕەنگی سپی چەند درێژی شەپۆڵەکی جیاواز لە خۆی دەگری. ئەها لە ڕۆناکەکەی چەند درێژی شەپۆڵە جیاوازەکان بوو کە لە سوور دەست پێ دەکرد لە پرتەقالی کۆتایی پێدا دەهات بە جۆرێک ڕەنگی سپی دەکەوتە سەر برژۆڵەی ناوەند. برژۆڵەی ناوەند ئیشاڵە لەوانەیە چی پێتان دەرێن برژۆڵەی ناوەند چیە وە ڕەنگەکانی تر دەکەونە سەر برژۆڵەکانی تر بەپی درێژی شەپۆڵەکان. ئەها دەرێ بەپی درێژی شەپۆڵەکان یعنی چی؟ بەپی درێژی شەپۆڵەکان ڕەنگەکان تەوزع دەبن. ئەگەر لە گەورەترینی حیساب بکەین دەبتە سۆر، ئەو دەبتە پرتەقالی، ئەو دەبتە زەرد، ئەو دەبتە سەوز، ئەو دەبتە شین، نیلی، بنەوشەیی. و ئەگەر لە زۆری بچینە کەمی، ئەگەر لە کەمیش بینەوە زۆرەکەی بە بالعکسی دەست پێ دەکەین. ئیشاڵە لەوانەکەی لەوانەکەی چیدی لە دەرسی دابێ برژۆڵەی ناوەند و برژۆڵەی ڕۆناک و برژۆڵەی تاریک ئیشاڵە بە تەفاسیلی دەچینە ناوە و پرسیارە بیرکاریەکان هەتاوەکو وانەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.